مەرجە ئەو فێرخوازەی کە مۆڵەت وەرەگرێ ئەبێ سەردانی یەکێ لە نووسینگەکان بکات، ئەو وانانە وەرەگرێ کە پێویستە شۆفێر لەسەر شەقامەکان پەیڕەوی کات. کارئاسانی نەکرێ بۆ هەموو کەسێکیش، جا من وەک خۆم کەم سایەق نیم مۆڵەتم بدرێتێ هەق نییە مۆڵەت وەرگرم. ئەو شۆفێری سەرپێچیەکە گرفتەکەی گرفتی ئەوە نییە کە نازانێ، ئەشزانێ سەرپێچیە بەڵام پیادەیەکە. ئەگەر تەلەبەکە بەڕێی من وەکو خاریج لێ بخوڕێ بەسەر ئەو تەنافەیا بە من باسی سەعات لای من لێ خوڕێ بزانە من چۆنی فێرەکەم. تەلەفۆنیان بۆ کردم وتیان براکەو تووشی حادسە بووە لە حاڵەتی حادسەکەیا تووشی جەڵدە ببوو تر کە منیش چوومە سەر حادسەکە سەیرەکەم مناڵێکی وەفاتی کردووە. ئەو قوربانیانەی هاتوچۆیە کە ئێمە بە پێنج ساڵ جارێک بە قەدەر هەڵەبجە قوربانی ئەیەین، لەبەر ئەوە پێویستمان بۆیە ئێمە دژایەتی ئەم تیرۆرە سپیە بکەینەوە. بەرنامەی ترافیک ئەمجارە دەچێتە شاری سلێمانی. لەو شارە بە گوێرەی ئاماری گشتی هاتوچۆی هەرێم زۆرترین قوربانی بەهۆی ڕووداوی هاتوچۆ تۆمار کراوە. ئەو قوربانیانەش بەهۆی ئەو تیرۆرە سپیەیە کە وەک جەنگێکی نەبڕاوەی سەر شەقام بۆتە هەڕەشە لەسەر مرۆڤایەتی و ڕۆژانە مرۆڤەکان دەکاتە ئامانج. بەرنامەی ترافیک لە بەدەداچوونێکی ورد هەموو ئەو گرفت و کێشە و گلەیانە دەخاتە ڕوو، بەدەداچوونی بۆ دەکات و لە دەستپێکی ئەو بەدەداچوونەش بە چیرۆکی قوربانییەکی ڕووداوی هاتوچۆ دەست پێ دەکات و ئاسەواری ئەو هەڵەی ئەنجامی داوە نیشانی دەدات کە ئەو هەڵەیە هەموو خۆشی و هیوا و ئاواتی خێزانێکی کردە قوربانی کە ڕۆژانە ئەو ڕووداوانە دووبارە دەبێتەوە و چرای خێزانەکان خامۆش دەکات. شاخەوانی برام ئەو شەوە شتێکیان حازر کردبوو، شیرینییەک شتێک، ویستیان بچن بۆ ماڵی مامی خێزانەکەی. سلفی لە سەیارەکەیا و ڕۆشتن. بۆ خۆی دەوری سەعات 10 بوو، سەعات نزیکی 11 تەلەفۆنیان بۆ کردم، تیان براکەو تووشی حادیسە بووە. خێزانەکەی لەگەڵا بوو، لەگەڵ خێزانەکەی و دوو مناڵی. تر کە منیش چوومە سەر حادیسەکە، سەیرەکەم مناڵێکی وەفاتی کردووە. شاخەوان هۆشی نەبوو، خێزانەکەی هەر هۆشی نەبوو، مناڵەکەی تر هەر هەموویان بێهۆش بوون، بەڵام مناڵێکیانی لە سەیارەکە پەڕی بوو کەوتبووە خوارەوە وەفاتی کردبوو. بردمانە خەستخانە، یەکسەر عەمەلیاتیان بۆ خێزانەکەی کرد، باش بوو شوکر خێزانەکەی عەمەلیاتەکەی نەجاحەتی هێنا، بەڵام شاخەوانی برام نەجاحەتی نەهێنا، عەمەلیاتەکەی بۆ نەکرا لەبەرئەوەی لە حاڵەتی حادسەکەیا تووشی جەڵدە ببوو. ئێستەش وا تەقریبەن بۆ 3 ساڵ ئەچێ هەر ئەو نەخۆشیەکەی ماوە، ئەم لای چەپی جەڵدە لێیاوە و جومگەی دەستی چەپیشی شکاوە. هەر لەو کاتەوە تا ئێستەش شعوری نەگەڕاوەتەوە. ئێمە ئەناسێ، من، دایکم، باوکم، خێزانەکەی، مناڵەکەی ئەناسێ، دوو مناڵەکەی، بەڵام کەسی تر ناناسێتەوە. کەسوکاری نزیکمان ئەناسێتەوە، بەڵام کەسی تر ناناسێتەوە. تا ئێستەش نازانێت کە مناڵەکەی وەفاتی کردووە. پێی ئەڵێن، ئەڵێ من چەند مناڵە هەیە؟ هەر ئەڵێ دوو مناڵ، یەکیان لە خاریجە و یەکیان لێرەیە. بەڕاستی شاخەوانی برام سەریع بوو سەیارەکەی، هەرچەند سەیارەکەی مۆدێلی زۆر بەرز نەبوو، بەڵام سەریع بوو، بەپێی حادیسەکە بێ و بەپێی برادرانی مرور بێ بزەبت واش بوو، چونکە زەربەکەی زۆر قورس بوو، بەڕاستی سورعەت بوو. شاخەوان لە مەسافەیەکی کەمە. لە پێشکردنەوەکەیە تاوەکو لای پردەکەی ڕاپەڕین زۆر نییە مەسافەکەی لەوانەیە 2-3 کیلۆمەتر بێ بەڵام بە سرعەتێکی زۆر ڕۆشتوو بەڕاستی لە ترێلەیەک وەستا بوو بەپێی قسەی برادرانە بێ وتیان ویستویەتی زەلامێک پەڕێتەوە بۆ خۆی ئەم هێواش کردەوە بۆی نەوەستاوە و یاوێتی لە تڕێلەکە لەو کاتەیە مناڵەکەی پەڕی خۆشیان تووشی ئەو کارەساتە بوون مناڵەکەی یەکسەر هەر لێیان وەفاتی کردووە. من داوا لە هەموو کەسێکەکەم لە هەموو شۆفێرێک ئیشاڵا کارێکی وا نەکەن سورعەتی بڕۆن و تووشی حاڵەتێکی لەو کارە نەبن بەڕاستیەوە هەموو ڕۆژێک. کارەساتێکی زۆر ناخۆش. هەموو کەسێک ئاگای لە خۆ بێ شۆفێری بەڕاستی زۆر مشکیلەیە با تووشی کارەساتە نەبە هەموو ڕۆژێکی ئێمە مردنێکە بۆ حاڵەت. بۆ کۆنتڕۆڵکردنی ئەو ڕووداوانە دەبێت هەمووان هاوکار بین بۆ لەناوبردنی ئەو تیرۆرە سپیەی کە دەیان منداڵی بێ باوک کرد و جەرگی سەدان خێزانی سوتاند. ترافیک لە شاری سلێمانی باس لە بنەماکانی دەرهێنانی مۆڵەت و ئەو سیستمە دەکات کە فێرخواز تێیدا پەروەردە دەکرێت و تاقی دەکرێتەوە و ئامادە دەکرێت بۆ ئەوەی بچێتە سەر شەقام بۆ شۆفێری کردن. چونکە یەکێک لە هۆکارەکانی زیادبوونی ڕووداوی هاتوچۆ دەگەڕێتەوە بۆ ئەو کەسانەی کە بێ مۆڵەتی شۆفێری ئۆتۆمبێل لێدەخوڕن یان سەڕەڕای هەبوونی مۆڵەتی شۆفێری دەبنە کێشە بۆ هاتوچۆ و سەرپێچی ئەنجام دەدەن و بە شێوەیەکی نەشیاو شەقام بەکاردەهێنێت کە زۆرجار ئەو کەمتەرخەمیانە هۆکاری ڕووداوی دڵتەزێنن. دەچینە یەکێک لە نووسینگەکانی فێرکاری و کۆنترین شۆفێری فێرکار دەدوێنین و دەمانەوێت بزانین ئەو سیستمە دەتوانێت شۆفێر بە باشی پەروەردە بکات؟ ئیشارەتی دەستی چەپ بە سەیری ئەم لاولاکە تاکید کە کە سیارە نییە فەرموو ئیستۆپەکە سوک سوک هەڵبڕە باوکە. ئێمە نایخەینە سەر شوفێر هەمووی من کە شوفێرەکەم فێر کرد ئیتر ئەبێ خۆی ئاگای لە جادە و ڕێگاوبان بێت خۆ لەگەڵ منا نییە من فێری کەم فێرکردن ئەتوانم قسەی لەگە بۆ بکەم یا قسەی بۆ بکەم چۆنی فێرەکەم چی پۆ ئەکەم بەڵام کە ئیجازەی وەرگرت ئایدی خۆیەتی. 95 من داسۆنێکم هەبوو هەر بە داسۆنەکە خەڵکم فێرە کرد ئەجا دوایی چەند سیارەیش کەشم گۆڕی ئەجا دوایی مرور ئەم نیزامەی بۆ هێناین کە ئیجازەکەمان نایە ئایدی ئێمە نییە ئێمە وتومانە ئاوا بڕۆ ئەمە بە قانون بڕۆ ئەمە قانون ئەمە شەستە ئەمە سیە ئەمە هەشتایە ئیتر خۆی سەڵ بڕوا گوناحی شوفێری نووسینگە چییە؟ ئەگەر تەلەبەکە بەڕێی من وەکو خاریج لێ بخوڕێ بەسەر ئەو تەنافەیا بم من گوێ لێمە بەڵام ئێرە ئیمکانیەتەکان کەمە ئیتر یە شەش سەعات لێخورێ و حەو سەعات لێخورێ نە ئەو خاریج شەست سەعاتی بۆ نووسیوە شەست لێ بخوڕێن جابێ بەدە من شەستی پێ لێ خوڕم بەسەر تەنافەکان ئایبم بەڕێی من وەکو خاریج من ناڵێم 6 سەعات با سی سەعات لای من لێخوڕێ بزانە من چۆنی فێرەکەم. لە بەردەوامی بەدواداچوونەکان دەچینە لای ئەفسەری تاقیکردنەوەی ترایی سەر شەقام. لێرە فێرخوازەکان هاتوون تا تاقی بکرێنەوە و تا مۆڵەت بەدەست بهێنن. دوای چەند خولەکێک تاقیکردنەوەی میکانیکی و پراکتیکی دەست پێدەکات. فێرخوازەکانی سە با باجەکانیان لە مل بکەن باشە مۆبایلەکانیان silent بێ ناوەکانیان بانگ کەم و ئەوەی ئامادەکاری وەرەگرن کێ ئامادەیە و کێ غایبە. هاوڕێیانم کاتتان باش من وەکو هەموو جارێ بەیانیان کەین تاقیکردنەوەمان هەیە لە نووسینگەکان فێرخوازەکان کۆکەینەوە پێشەوەی کە دەست بە تاقیکردنەوەکە بکەین خۆمانیان پێ ناسێنین. شای خان. ئێمە ئیسا پێشەوەی دەست بکەین بە لێخوڕین، پێشەوەی دەست بکەین بە مانۆڕەکان، کۆمەڵێ پرسیارمان هەیە لەسەر مەرجەکانی توند و تۆڵی. بزوێنەری هەموو ئۆتۆمبیلێ لە چەند بەشێک پێک ئەتوانی پێم بڵێ لە چەند بەش پێکهاتووە بزوێنەری ئەم ئۆتۆمبیلە؟ کەیس و کەوەر و سلندەر. زۆر باشە. ئیشی باتری چییە؟ باتری سیارە ئەتوانی پێشمان بڵێ لە کوایە؟ ئێمە ڕادێتەرمان هەیە. ڕادێتەر نا ببورە. تاقیکردنەوەی سەر شەقام دەست پێ دەکات. هەموو کردارەکانی فێرخواز لەلایەن ئەفسەری بەشی مۆڵەت چاودێری دەکرێت. لەو تاقیکردنەوە لە دوو فێرخواز یەکیان دەرناچێت و دوادەخرێت کە ئەویش ئامادە نییە بچێتە سەر شەقام. ئێستا دوای ئەوەی ئێمە پرسیارەکانمان ئاڕاستە کردی لەسەر مەرجەکانی توندوتۆڵی لەوەیە باش بوویت وەڵامەکانمان وەرگرت ئیستا دەسەکەین بە لێخوڕین تاقیکردنەوەی پراکتیکەکە ئەنجامەین بۆیە کەی ئامادە بووی توانی ئاگادارمان بکەین و دەست پێ بکەین فەرموو. پێش ئەوەی من هیچ شوێنێکت بۆ دیاری بکەم بۆ نمونە لای ڕاست یا لای چەپ تۆ هەر بە ئاڕاستە ئەڕۆی بە شێوەیەکی بە ڕێک ئەڕۆیت ینی ڕاستە و ڕاست لێخوڕی پێش ئەوەی کە من بۆ دیاری بکەم. دەست خۆش چنار خان. ئامادەی بۆ لێخوڕین فەرموو. لەو چاودێریە هەموو ئەو خاڵە لاواز و هەڵانە تۆمار دەکرێت گەر فێرخواز ئەنجامی دات. لە دوو فێرخوازێکیان دەردەچێت و ئەوی تریان سەرکەوتوو نابێت. دوای 20 خولەک لە تاقیکردنەوە فێرخوازی دووەم دەرناچێت و ئەویش دوادەخرێت. ئێمە تاقیکردنەوەمان بە دوو فێرخواز کرد، فێرخواز یەکەمیان شایی خان بوو، ئەو بەڕێزە لە شەقامەکانە لە ناو بڵێین پێشەوەی بێینە سەر شەقامی سەرەکی کۆمەڵێ مانۆڕمان پێ ئەنجامما بە پێی تاقیکردنەوەکان بێ کە ئێمە نزیکەی چارەکێ بۆ 20 دقە 25 دقە کەمترین کاتمان 20 دقەیە لەگەڵ هەر فێرخوازێکا کە پێی لێخوڕین و تاقیکردنەوەکان ئەنجامین شایی خان ناجح بوو. یانی دەرچوو ئەبێ بە خاوەنی مۆڵەتی شۆفێری بەڵام بەداخەوە چنار خان هێشتا ماوێتی پێویستە دوای بخەین بۆی بچێتەوە بۆ نووسینگە. شۆفێریەکەین ڕۆژانە تووشی چەنەها حاڵەت ئەبینەوە کە ئەمانەش ئەبێ ئەبنە هۆی لەدەستدانی کەسانی نزیکمان ئازیزەکانمان ڕۆڵەی ئەم نیشتیمانە. پێویستە ڕێگەوبانەکانمان چاک بکرێت لەگەڵەوە چەنەها کەم و کوڕیمان هەیە کەم و کوڕی لە هەردوو لایە لە شۆفێرەکانمان لە دایری مرور پێویستە جادەکانمان بۆ چاک بکرێت یاخود شۆفێرەکانمان بە شێوەیەکی زۆر تەندروست بچنە سەر جادە بە حاڵەتێکی نەفسێتێکی مرتاحەوە نەوەکو بە سترێسێکی زۆرەوە کە بێتە هۆی ئەبێتە هۆی ئەوەی کە ئاگاو لە جادە و ڕێگەوبانەکە نمێنێ شۆفێریەکەت ناتەندروست بێ. کە ئەبێتە هۆی زیانگەیاندن بە خۆت و بە دەوروبەرت و بە کۆمەڵگا. بەڕاستی لەو ڕاهێنانەی کە لە نووسینگە پێم کراوە سوودێکی زۆرم لێ بینی بۆ سەر جادەی بۆ سەر ڕێگاوبان بە تایبەتی ڕێگای خەتی سەریع. ترافیک بەڕێوبەری بەشی مۆڵەت لە هاتوچۆی سلێمانی دەبینێت. دەمانەوێت زانیاری لەسەر ئەو سیستمە بخاتە ڕوو کە چەندە گونجاوە لە پەروەردەکردن و فێرکردنی فێرخواز بۆ ئەوەی بتوانین شۆفێرێکی کارامە و لێهاتوو بخەینە سەر شەقام و پابەند بێت بە ڕێساکان و دوور بکەوێتەوە لە ئەنجامدانی سەرپێچی. بەشێک لە فێرخوازان نیگەرانن لە ناوەڕۆکی ئەو سیستمە بە بەراورد بە ڕێگا و بان و وێنەی سروشت و ڕاستەقینەی کوردستان. ترافیک ئەوەش نیشان دەدات کە بەشێک لە شۆفێران خۆشیان بەرپرسیار و کەمتەرخەمن لە پابەندنەبوون بە ڕێنمایەکان کە ئامانج لێی پاراستنی خۆیان و بەرامبەریانە. لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای سلێمانی مۆڵەت پێدان. مەرجە ئەو فێرخوازەی کە مۆڵەت وەرەگرێ ئەبێ سەردانی یەکێ لە نووسینگەکان بکات. لە نووسینگەکانی فێرکردنی شۆفێری ئەو وانانە وەرەگرێ کە پێویستە شۆفێر لەسەر شەقامەکان پەیڕەوی کات و ئەو شۆفێرانەی یعنی ئەو فێرخوازانەی کە ئەبن بە شۆفێر لە دواییدا مۆڵەتەکەیان وەرەگرن ئەگەر ئەو وانانەی کە لە نووسینگەکان وەریەگرن پەیڕەوی کەن ئەو هەڵە و ئەو کێشانەی لەسەر جادەکان هەیە دووبارە نابێتەوە و ڕووش نایەن. سەبارەت بەوەی کە شۆفێری باشمان هەبێت لەسەر شەقامەکان ئێمە کۆمەڵێ پەیڕەویمان هەیە کە هی پێدانی مۆڵەتی شۆفێریە لە هاتوچۆی سلێمانی ئەبێ فێرخواز لە تاقیکردنەوەکانی تیۆرەیا دەرچێت کە لە تاقیکردنەوەی تیۆریا دەرچوو ئەجا بۆی هەیە داخلی تاقیکردنەوەکانی پراکتیکی بێت. تاقیکردنەوەی پراکتیکیش لەکە حاڵەتێکا کرێ کە ئەو فێرخوازە بیزوانەی عملی وەرگرتبێت لە یەکی لە نووسینگەکانی فێرکردنی شۆفێری ئەوەی کە خۆی ئیختیاری کردووە لە دوایەوە ئێمە تاقیکردنەوەی پێکەین. لە دوای تاقیکردنەوەکە ئەنجا ئەو فێرخوازە ئەبێتە خاوەنی مۆڵەتی شۆفێری واتە ئەگەر کەسێکی شیاو نەبێ ناتوانێت بچێتە سەر جادە و بێتە خاوەنی مۆڵەتی شۆفێری. سەبارەت بۆ سیستەمەی لە هاتوچۆی سلێمانی پەیڕەوەکرێت لێرە ئێمە سیستەمەکەمان وا دانراوە کە فێرخواز ئیجبارە بێ نووسینگەکان بکات. لە دوای ئەوەی کە سەردانی نووسینگاکە ئەنجا تاقیکردنەوەی تیۆری ئەکات و دوای ئەوەی کە وانەی پراکتیکی وەرەگرێ ئەنجا بۆی هەیە تاقیکردنەوەی پراکتیکی کا کە دەرچوو ئەنجا بێ بە خاوەنی مۆڵەت. بە گوێرەی ئەو زانیارانەی کە ئێمە هەمانە و بە گوێرەی ئەوەی کە زۆربەی پارێزگاکانی تر و هەتا لە هەموو عێراقیشە هاتوچۆی سلێمانی پێدانی مۆڵەت لە هاتوچۆی سلێمانی لە هەموو عێراق باشترە لەبەرئەوەی ئەو فێرخوازانەی لێرە مۆڵەت وەرەگرن بە شێوەیەکی ئەکادمی فێر ئەکرێن. لەو شۆفێرانەی کە هەیە لە شێوازی لێخوڕینەکانیان ڕازی نین. لەبەرئەوەی ئەو پەیڕەوانە و ئەو مەنهەجە و ئەو بابەتەی کە ئەو شۆفێرە وەریگرتووە و پیا ڕۆشتووە و چەند هیلاک بۆ پێوەی و چەند دەرسی لەسەر وەرگرتووە و هیوایە بە چوار تاقیکردنەوە پێنج تاقیکردنەوە ئەنجا دەرەچێ پەیڕەوی ناکا لەسەر شەقامەکان یان بۆ نمونە تۆ شۆفێرەکە بینی لەسەر جادە جاری وایە پێ و سەیرە ئەڵێ ئەمە چۆن دەرچووە. زیاتر پرۆسەکە بکرێتە سەر باری ئەوەی کە لە کوردستان چۆناهی چۆنایی هاتوچۆ ئەکرێت بەو شێوەیە بێت وێنەکان بکرێت بە وێنەی کوردستان و مامۆستاکان زیاتر هەوڵبن لەگەڵ تەلەبەکانا و هاوکاری و بەرچاوڕوونی زیاتر. من وەکو خۆم هاتمە تێرە بۆ ئیشەڵا کە ئیجازە دەرکەم بەس حتمما کەم و کوڕێکم هەبوو بۆیە دەرنەچووم ئەمە یەک دووەمیش بەپێی کارئاسانی نەکرێت بۆ هەموو کەسێکیش جا من وەک خۆم کەم ساق نیم مۆڵەتم بدرێتێ هەق نییە مۆڵەت وەرگرم. چالاکوانێکی بواری هاتوچۆ لە شاری سلێمانی مەترسی ئەو تیرۆرە سپیە دەخاتە ڕوو، هاوکات باس لەو سیستمە دەکات کە شۆفێر پەروەردە دەکات. هەمیشە ئەم مەقولەیەمان گوێ لێیە لە ئامارەکانی بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ لە هەرێمی کوردستان بە تایبەتی و بە شێوەیەکی گشتی و بە تایبەتی لە شاری سلێمانیە. ئێمە کاتێک ئەتوانین بڵێین شۆفێرە کاتێ ئێمە سیستەمێکی مۆڵەتی شۆفێری باشمان دەسەبەر کردبێ بۆ ئەوە بۆ شۆفێرەکانمان کاتێک ئەتوانین بڵێین شۆفێرە کە شەقامێکی باشمان دەسەبەر کردبێ هێڵ و هێڵکاری و هێمایەکی باشمان لە شەقامەکانا هەبێ. هۆشیارییەکی باشمان بڵاو کردبێتەوە لە ناو تاکی کوردیا. ئەم یاسایە ئەبینین سزایەکی توند و سزایەکی ئەوەی نییە بۆ نمونە ئەگەر چەند ئەگەر کەسێک بێت و سەرپێچی دووبارە و سێبارە و چەندبارە بکاتەوە بۆ نمونە مۆڵەتەکەی لێ بسەنێتەوە ئەم سەراحەتە نییە یان نیزامی point مان نییە. لەبەرئەوە پێمە پێویستمان بە هەموارکردنەوەی ئەو یاسایە بۆی دەسەڵات با بە بەڕێوبەرایەتیەکانی هاتوچۆ یان بە دادوەر کەوا مۆڵەتی شۆفێری سەحب کاتەوە یان ئەوەتا نیزامی point دابنرێ بۆ ئەو ئەو شۆفێرانەی کە سەرپێچی چەنەها جارەکەن. ترافیک سەبارەت بە هەموو ئەو پرسیار و پێشنیار و ڕەخنانە دەچێتە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی. لێرە بەڕێوەبەری هاتوچۆی سلێمانی دەبینین، عەمید فەریدون، ئەو پیاوەی لە کاتی ئامادەکردنی بەرنامەی ترافیک سزای یەکێک لە نووسینگەکانی سلێمانی دا بەهۆی کەموکوڕی لە ئەدای کارکردن و پەروەردەکردنی فێرخواز. سەبارەت بە فێرکردنی شۆفێری و گرفت یان ئاخۆ خەتای نووسینگەکانی فێرکردنی شۆفێرییە باش شۆفێرکە فێرخوازەکان ڕانایەنن یا خەتای ئێمەی پۆلیسی هاتوچۆیە کە باش تاقیان ناکەین و ئامادەیان ناکەین بخەینە سەر شەقام. لە ڕاستیا من بە دووری نازانم هەر یەکێک لە ئێمە بەرکەوتی خۆی لە کە گرفت هەبێ لە خەتا هەبێ لەوە لەو ڕووداوانە بەڵام بە ڕاستی من بە پێویست دەزانم ئاماژە بەوە بەم یانی ئەو ڕووداوانەی کە ڕوەدەن لەسەر شەقام زۆری بە بۆنەی تیژڕەویەوەیە، زۆری بە بۆنەی پابە یانی بەکارنەهێنانی ئیشارەتەکانەوەیە کە کە لەسەر شەقام لادا بە لای ڕاست یا بە لای چەپ یا پێچ ئەکاتەوە ئیشارەتەکەی هەڵناکا تا شۆفێری پشتەوەی پێشی ئاگای لێ بێ ئەم شۆفێرە بە نیازی چییە. مانۆڕی هەڵە ئەنجامەدا، تێپەڕاندنی هەڵە ئەنجامەدا، ماوەی سەلامەتی لە نێوان ئۆتۆمبێلەکان بەجێ ناهێڵێ. یانی هیچ شۆفێرێک نییە لای ئێمە ببێ بە شۆفێر مۆڵەتی شۆفێری وەرگرتبێ. لە نووسینگەکانی فێرکردنی شۆفێری ئەم سەرەتایانەی فێر نەکرابێ و لە تاقیکردنەوەکانا ڕەچاوی ئەمەمان نەکردبێ. بەڵام گرفتەکە لەوایە خەڵک ئەو شۆفێری سەرپێچییەکە گرفتەکەی گرفتی ئەوە نییە کە نازانێ چۆن مانۆڕ بکا، گرفتەکەی لەوە نییە کە نازانێ چی سەرپێچییە و چی سەرپێچی نییە. ئەشزانێ سەرپێچییە بەڵام پیادەیەکە. لێرەدا ڕەنگە پەنجەی خەتا ڕەنگە بۆ ئێمە ڕابکێشرێ، ئەی بۆ چاودێریان ناکەن لێیان بپرسنەوە و لێیان قبوڵ نەکەن ئەو سەرپێچیانە بکەن؟ ئەو ڕەخنەیە بگیرێ زۆر لە جێی خۆیەتی. ئێمە ڕۆژانەش لەو بوارەیا بەردەوامین لە لێپرسینەوە لە سەرپێچیەکان و ئەبینن ئەگەر سەیری ئامارەکانیش بکەن کە چۆن لە هەموو ئاستەکانا ئیش ئەکەین. ئێمە چاودێری بکەین خۆ ئێمە لە هەموو کون و کەلەبەرێکی ئەم ڕێگاوبانانەی دەرەوە و ناوە و لە هەموو شوێنێکی ڕێگاکانا نین. یانی ئەبێ شۆفێر خۆی بزانێ پێویست ناکا چاودێری لەسەر بێ ئەبێ خۆی پابەند بێ بە ڕێنمایەکان و خۆی خۆی تووشی ڕووداوی قورس و گران نەکات. ئێمە هەمانە نووسینگەمان هەیە سزامان داوە و نووسینگەکەشیمان داخستووە لەسەر سەرپێچی کردن لەسەر پابەند نەبوونی بەو ڕێنمایانەی کە بۆی دیاری کراوە. نووسینگەشمان هەن هێناومانن هەر ئالەم هۆڵە لێرە خەڵاتمان کردوون، سپاسنامەمان داونەتێ، ستایشمان کردوون. لەسەر هەردوو ئاستەکە ئیش ئەکەین. لە ڕاستیا ئێمە معاناتی زۆرمان لەگەڵ ئەم دۆخی لێپرسینەوەیا هەیە. ئەگەر لێپرسینەوە ناکەی سەر شەقام ئەبێ بە پشێوی و ڕەوشی هاتوچۆ وەها ئەشێوێ هیچ کەسێک ناتوانێ ڕێ بکا. کە لێپرسینەوەش ئەکەین لە ڕاستیا تووشی ڕووداوی سەیر سەیر ئەبین. ئەفسەران و کارمەندانی ئێمە هەنێ جار تووشی بەریەککەوتن لەگەڵ خەڵکا ئەبن. لە بەرنامەی ترافیک لەگەڵ مەفرەزێکی هاتوچۆی سلێمانی دەچینە چەند نووسینگەیەک. هاتوچۆی ئەو شارە دەیەوێت چاودێری ئەو نووسینگانە بکات تا بتوانن شۆفێری باش دروست بکەن و ڕێگری بکەن لە زۆری ڕووداوەکان. لەگەڵ ترافیک چەند نووسینگەیەک بەسەر دەکەنەوە. سەرەتا پرسیار لە ئامادەبووان دەکەن و چاودێری وانەکان دەکەن. ئیدی نەقیب هاوسەر دەست دەکات بە لێپرسینەوە. هێماکان نیشان دەدەن. بەشێکیان هێماکان دەزانن و بەشێکی تریان نازانن و بە سەرسوڕماوی دەڕواننە هێماکان. ئەم هێمایە چیمان پێڵێت؟ ئەم هێمایە ئەڵێ پاسکیل لە پێشەوەیە با بڵێین پاسکیل ئەوەستێ لە پێشەوە. زۆر باشە ئەمەیان ئەمەیان ئەو هێمایان ڕێک لەو تاوسێ دوورە. تەنها بۆ ئەوە مەیەن کە مۆڵەتەکە بخەنە گیرفانتان. ئەم هێڵ و هێمایانەی کە ئێمە لێرەی خوێنین پاشکۆی ئێمە پاشکۆی هێڵ و هێما عالەمیەکانین. یعنی لە هەموو دنیاە تۆ بچی بۆ هەر شوێنێک هەمان هێڵ و هێمایە لەبەرەوە کەی بۆ ئێرە محاوەلەکە فێر بە. ئەمەیان ئەڵێ چی؟ پارەکردن؟ نا ئەم هێمایە ئاماژە بەچی دەکا؟ ئەڵێ ئەم هێمایە ئاماژە ئەکات ئەڵێ تێپەڕاندن ڕێگەی پێدراوە. دوای نووسینگە دەچینە شەقام و شۆفێران کە خاوەنی مۆڵەتن تاقی دەکرێنەوە. لە شوێنی دیاریکراو پرسیاری هێما و ئاڕاستەکانی هاتوچۆ لە شۆفێران دەکرێت. ئەم هێمایە چیمان پێ ئەڵێت؟ ئەوە زەلامە پەڕێتەوە بەسەر بڵێی جادەیا و خەتی پەڕینەوە. دەستت خۆش بێ. ئەمە چیمان پێ ئەڵێت؟ ئەوەیان مناڵە و بڵێ ئەویش هەر ئەپەڕێتەوە بەس دەستی گرتووە بە گەڵی. ئەمە ئەڵێ چی ئەم هێمایە پێمان؟ لادان هەیە لە پێشەوە. نا نا. ئەم کارە وەک نمونەیەک لە لێهاتووی و کارەمەی شۆفێران کە ئەوانەی خاوەنی مۆڵەتی هاتوچۆن و بەڵام بەشێکیان هیچ هێمایەک ناناسن. لەو کاتەش چەند سەرپێچیەک دەبیندرێت و سزای ئەو شۆفێرانەش دەدەن کە سەرپێچی دەکەن. یەکێک لەو شۆفێرانەش کە چاوی بە مەفرەزەی هاتوچۆ دەکەوێت بە پێچەوانەی ئاڕاستە دەڕوات کە زۆرترین مەترسی دروست دەکات و دەست درێژی دەکاتە سەر شەقام. بەپێی ئاماری هاتوچۆی گشتی هەرێم، لە تەواوی هەرێمی کوردستان نزیکەی 4000 ڕووداوی هاتوچۆ ڕوویانداوە، زیاتر لە 1000 ڕووداوی هاتوچۆ لە شاری سلێمانی ڕوویداوە، لەو ڕووداوانەش 163 کەس گیانیان لەدەستداوە و 2800 کەسیش بریندار بوون. زۆر جار سیستمی دەرهێنانی مۆڵەت بە هۆکاری زۆری ڕووداوەکان دادەنرێت. بە گوێرەی ئاماری بەڕێوەبەرایەتی بەشی مۆڵەت لە هاتوچۆی سلێمانی، لە ماوەی چوار مانگ زیاتر لە 10330 کەس سەردانی ئەو بەشەیان کردووە بۆ دەرهێنانی مۆڵەتی شۆفێری. لەو ژمارە فێرخوازە تاقیکردنەوەیان کردووە، 7319 کەس دەرئەنجام دەرچوون و بوونەتە خاوەنی مۆڵەتی شۆفێری، زیاتر لە 3000 فێرخوازیش دەرنەچوون و ڕێگە نەدراوە بۆ شۆفێری بچنە سەر شەقام، بەهۆی سەرپێچی زیاتر لە 1000 مۆڵەتیش سزای یاسایی دراون. لە کۆتاییدا بەرنامەی ترافیک ئەوە دەخاتەڕوو، کە پێویستە هەموو فێرخواز و شۆفێرێک هەست بە بەرپرسیارێتی بکات لە بەکارهێنانی شەقام و لێخوڕینی ئۆتۆمبێل، چونکە بە تەنها مۆڵەت دەرهێنان مانای ئەوە نییە کە تۆ ئیتر هەڵە ناکەیت و ڕووداو دروست ناکەیت. بۆ ئەوەی هیچ مرۆڤێک چارەنووسی بە چیرۆکی ئەو گەنجە نەگات، پێویستە پابەند بین بە یاسا و ڕێنمایەکان بۆ بنیاتنانی کۆمەڵگەیەکی سەلامەت لە ڕووی هاتوچۆ.